لە ئاقار بووین، زۆر سارد بوو، مەدریسەکەمان نەگرت، هینامان و مەزرەعەی خۆمان و کاکە کاردۆی برام و تەرتیبات هەلهەلە و بەلبەل هێشتا مایە. ئەوە سفرەی نان خواردنمان دانایە، بزانین جەماعەت چی لۆ حازر کردینە. یا هەلە چێ چێ لەسەر مەقەرینە چێ چێ و زاوەرە تەمەشاک عەلی و شێرو قۆڵم بەسەر شێرو لەسەر مەقەرەی بیتەوە. بە سۆرای لە بەکردن. بژی بێژی کوردستان. ئەها ئەها. وەرە وەرە، ئەها 106. الله وەستا عەلی بتخۆ بەرە، وەڵا برە، وەڵا عەلی چتە سەمەقەرەتەوە نابینە سەعبیە گۆشت ڕاست. عەلا کورە لۆ مشتەشی باش بینە عەلا. ئەتی خۆمانی وەرە کار دوێ برام، وەرە کرۆلۆ نازم پێراوم لێرە نەبوو، پێرا یەکم لە بەکردی نازمی چیە خوا بەڕاست. کورە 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 سم بەی برام، ئەوە سیمۆ، وەرە خارە، وەرە وەرە باسی ناش، بەس بەجدی ساردە لێرە. باش ها ئا. لقمة کا علی هەستە چیە، هەستە چیە؟ بەس بە بۆنەکەی جەو دەبی. ئاڵا علی ئەوی فرێدا. کەباب علی. علی ئەوی فرێدا لە باشی. کەباب. ئەوە لقمە بازاری گردی دەبڕین جەماعە، لەمە دوا لقەشی نوێ دەکەینەوە. هەر کەسێک حەزی کردبێتن سەردانمان بکات، دەرەجەیەک تکە کەباب بە شەرتی ئەوەی ئەوەیە حەبلە. حەبلە. ئەوی ناسکەکە ئەوە حەبلە. چیەوە ئەتوش هاتی؟ بەخێر بێ. 106. علی. نابیەوە، هەموو مۆبایلیان لە دەستی هەموو. ئێوە کو دەبیەوە برام؟ ها ئەرێ. کوی برێ وەزعما خراپە، کوی برێ. ئیم مۆبایلم لە دەست نیە، ئیم فۆتۆشۆپە. ئەسنیە کامیرەوانی کاکی. ئەم بەس کامیرەمان، ئەم بەس تەسویر دەکەم. دەدانم برام، دانێ هاتنە سەفرێنگۆ. چیانە؟ گیانەکەم. گۆشت. بەس ئیشی خۆت، بەس بە خۆت برا گەورە، بە خۆت برا گەورەشکەوا لەو لای ئیش دەکە. خارە باش لێ دەزانی ها، بە قورعانە قەدەرە خۆی نییە. با بجناخ خلەلەر ورمش ئەو جناخ. ماشاءالله ماشاءالله ماشاءالله. ئەرێ کورە، دە سەعاتەکە بۆ دە بشێنە. هاي.